دوا کۆتای گفتوگۆکانیشمان باسی دامەزراوەی ڤیم ئەکەین کە بۆ ئەمساڵ لە مانگی پیرۆزی ڕەمەزانە فیستیڤاڵێک ئەنجام ئەیا کە ئەم فیستیڤاڵە تایبەتە بە بە مانگی ڕەمەزان لە ڤیم ئەنجام ئەدرێ کە ئەم فیستیڤاڵە بێگومان لە بابەتە کەلتوریەکان و هەندێک لە بابەتەکانی تر ئەتوانێ لەم فیستیڤاڵەیا بەشدار بێت و بێگومان ئەو کەسانەشی کە دەستڕەنگینن، ئەو کەسانەی توانایەکیان هەیە، ئەو کەسانەی کە ئەتوانن بەهرەمەند بن. بە تایبەتی ئەبینین بگەڕێینەوە بۆ ڕابردوو، دامەزراوەی ڤیم کە یەکێکە لەو دامەزراوانەی کە بە بێ جیاوازی کار بۆ گەنجان ئەکا، کار بۆ ژینگە ئەکا، کار بۆ بوارە جیاوازەکان ئەکا، کار بۆ خولی تایبەت ئەکات بۆ ئەوەی کە بتوانێ هەلی کار بۆ گەنجان بڕەخسێنێ و لە درێژەی کار و چالاکییەکانیان کە یاخوا تەمەن درێژ بن و کاری باشتر و باشتریان لێ چاوەڕێکەین هەموویان گەنجن خوێنێکی گەرمن ئەتوانن کاری باش بکەن خزمەت بە کۆمەڵگا بکەن مانگی ڕەمەزانیشیان بێبەش نەکردووە کە ئەم فیستیڤاڵەی تیا ئەنجام بن بۆ ئەوەی کە زانیاری زیاتر لەسەر فیستیڤاڵەکە ناوەڕۆکی فیستیڤاڵەکە لە کەیەوە دەست پێیەکا و کێن ئەوانەی کە بەشدارن تیایا و کێ سوودمەند دەبێت و هاوڵاتیان لە چ کاتێک ئەتوانن سەردانی ئەم فیستیڤاڵەکەن بۆی کە زانیاری زیاتر وەرگرین میوانداری زۆر بەڕێز خاتوو ڕەبەن عیزەتمان کرد وەکو ڕێکخەری پڕۆژەکە کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ میوانە. خاتوو ڕەبەن زۆر بەخێر بێی. زۆر سپاس سپاس بۆ مەمنون ئامادە زۆر بوون. سپاستان ئەکەم دەستان خۆش من بێت. دەست خۆشیتان لێ ئەکەم. زۆر سپاس. سپاس بۆ دامەزراوەی ڤیم کە هەمیشە ئێمە کە یەنە ناو ستۆدیۆکەوە زانین کە پڕۆژەیەکی باشتان بەدەستەوەیە. زۆر سپاس. دەستان خۆش بێ. بۆ مانگی ڕەمەزان ئەم فیستیڤاڵە چۆن بیرۆکەکەیتان داڕشتەوە و داتان ناوە لە کەیەوە دەست پێ بکەن و بابەتەکانی چیە؟ سەرەتا زۆر سوپاس بۆ میوانداریەکەتان. ئێمە وەکو دامەزراوەی ڤم بە بەردەوامی لە هەوڵی ئەوەیاین کە چالاکیەکی جیاواز بکەین هەموو چین و توێژەکان بە یەکسانی بتوانن سوودمەند بن لێی و بیرم نەچێت لەوەی کە هەر پڕۆژەیەک کە ئێمە پێشنیاری ئەکەین یاخود پڕۆژەکە کە تەواو ئەبێت یان ئەو دۆکۆمێنتەریانەی کە ئەکرێت لە دامەزراوەکە یاخود پۆدکاستەکانمان ئێمە بیرۆکەیەکی تر هەیە لە پشتیەوە ئەویش هۆشداریدانە بۆ کەسانی کە کار و چالاکیەکان ئەبینن یاخود گوێبیستی پۆدکاست و بینەری دۆکۆمێنتاریەکانە بن. بە نسبەت فستیڤاڵەکەی ڕەمەزانەوە ئێمە ئەمانەوێت لە ڕێگەی ئەم فستیڤاڵەوە کە کاتێکی خۆش بەسەر ئەبەن ئەو کەسانەی لەوێن دەستکەوتێکە بۆ ئەو خاوەن کارانەی کە یەنە ناو دامەزراوەی ڤمەوە و بەرهەمەکانیان ئەفرۆشن لەوێوە ئەو بیرەوە، ئەو بیرکردنەوەیە یاخود ئەو پەرەسەندنە کلتووری و هونەرییە ئێمە بڵاو بکەینەوە و یارمەتیدانێک بێت بۆ ئەوەی کە بیری خەڵکی بخەینەوە کە گەنجی ئێمە بەڕاستی دەستڕەنگینن. هەموو ئەو بابەتانەی کە لەناو فێستیڤاڵەکەیا هەیە هەمووی بابەتی دەستکردی ئەو کارسازانەن کە یەنە ناو دامەزراوەکە و لەوێ بوسێکیان هەیە. ژمارەی کارسازەکانمان ئێمە 21 کەسە کە بەبێ بەرامبەر ئێمە وەکو هەموو پڕۆژە و چالاکییەکانی تری دامەزراوەی ڤم کە قازانج نەویستە ئێمە بێ بەرامبەر شوێنەکە و هەروەها کەرەستەکانمان بۆ دابین کردوون بۆ ئەوەی پەیوەندییەکی کۆمەڵایەتی لەگەڵ ئەو کەسانەیا دروست بکەن کە سەردانی شوێنەکە ئەکەن وەکو میوان و هەروەها لە نێوان خاوەن کارەکان خۆیانا و دوای ئەوەش دەستکەوتێکی مادیان هەبێت و بتوانن سوودێکی لێ وەربگرن. دەستتان خۆش بێت ئەوەی کە شوێنەکە بێ بەرامبەر ئەدرێ پێیان لە هەمووی گرنگترە چون فەقیر ئەوەنە پارەیەکی بەرچاو دەرناهێنن جا شوێنەکە کوێیە هاوڵاتیان بێن بۆ کوێ؟ شوێنەکەی ئێمە هەر لەناو دامەزراوەی ڤم پشتی پارکی دایک لەناو دامەزراوەی ڤما ئێمە فێستیڤاڵەکە ڕێک ئەخەین جیاواز لەو بابەتانەی کە باسم کرد کۆمەڵێک بابەتی کلتوری ئێمە مناڵانمان پشتگوێ نەخستووە بە دڵنیاییەوە دەم و چاو ڕەنگ کردنی. چالاکیەکان ئەکەن بەدەم ئەم بازاڕەوە چی ترتان هەیە؟ چالاکیمان بۆ مناڵان هەیە بابەتی ئێکسسوارات و جل و بەرگی کوردی بەو بۆنەوەی کە ئێمە ئەچین بەرەو نەورۆز هەروەها خواردن و خواردنەوەی تیایە بۆ ئەو گەنجانەی کە تازە شوێنەکانیان داناوە پێویستیان بەوەیە کە بناسرێن هەروەها ئێمە وەکو پڕۆژەی ئارتفرۆش کە پڕۆژەیەکی دامەزراوەی ڤمە ئێمە پێشانگایەکمان هەیە، پێشانگاکە تایبەتە بە کاری نزیکەی مانگێکی کۆمەڵە خوێندکارێک کە بە تەکنیکی silk screen کاریان کردووە. ئێمە لە ماوەی ڕابردووە وەکو پڕۆژەی ئارت فرۆش خولێکمان کردەوە بۆ کۆمەڵێک گەنج فێری شێوازە تەکنیکێکمان کردن بە سەرپەرشتی مامۆسا ئاودێر تەکنیکی silk screen کە لە هەموو دنیا ئێستا کاری پێ ئەکرێت ئەویش چاپکردنە لەسەر کاغەز دواتر لەسەر جلوبەرگ لەسەر هەر product ێک کە تۆ بتەوێت چاپ بکەیت ئەتوانی بەم تەکنیکە چاپ بکەیت جیاواز لەوەی کە کارێکی هونەری بەرهەم ئەهێنیت ئەو کەسانەی کە بەشداری ئەم کۆرسەیان کردووە ئەتوان ببن بە خاوەنی کاری خۆیان و پێویست نەکا لە شوێنانی تر بەدوای کارا دەستان بگەڕێن. خۆش بێت جا. ئەزانین ئەمە لە مانگ پانزەی مانگەوە دەست پێکات بەڵێ. باشە ئەزانین خاتوو ڕەبەن هاوڵاتیان لە بەروی بەڕۆژوون و کاتەکانیان زۆرر یاوە بە دوای بەربانگ بەڵێ. بینی کە لە مۆڵەکان و لە شوێنەکانیش بەڵێ. جا لە دوای پانزەی مانگیشەوە ئیتر گەرموگوڕی دەست پێکا خەڵک بەڵێ. یەتە دەر بۆ جل کڕین بۆ پێداویستیەکان و خۆ ئامادەکردن کاتەکانی ئێوە چۆن دیاریتان کردووە؟ بەڵێ ئێمە لە پانزەی مانگەوە هەتاوەکو 25 ی مانگ فستیڤاڵەکەمان بەردەوام باشە. ئەبێت دوای ڕۆژوو شکاندنی ئەو کەسە ئازیزانەی کە بەڕۆژوون، ئێمە سەعات حەوت و نیو دەست پێ ئەکا فستیڤاڵەکەمان هەتاوەکو دوانزەی شەو، بە لەبەرچاو گرتنی ئەوەی کە مانگی ڕەمەزانی پیرۆزە و کەسانێکی زۆرمان هەیە کە بەڕۆژوون، ویستوومانە هەموو کەسێک بتوانێ دەرفەتی ئەوەی هەبێ کە سەردانی فستیڤاڵەکە بکا، بۆیە خستوومانەتە ئەو زۆر کاتەوە. باشە دەرفەت هەبێ خۆشمان ئەچین. ئیشەڵا. بە بۆ نموونە لە خۆشحاڵیەوە. دوای بەربانگەوە لەوانەیە خواردنی خۆش و شتیشمان هەبێت لەوێ. ئەی بێگومان باسی خواردنیشی تێدا بەڵێ بە نابێ تەئکیدی خۆ زۆر خۆشحاڵ فێستیڤاڵێک ئەبین. شەوی ڕەمەزان بێ خواردنی تیا نەبێ. بەڵێ بزەبت ئێمە دەرگامان کراوەیە بۆ هەر کەسێک کە پێی خۆش بێ سەردانی باشە فستیڤاڵەکە ئێستا بکات. کە بینەرێکمان هەیە بۆ نموونە خانمێکە لەوانەیە خانمێکە لە بوارێکە بوارێکی دیزان و جل و بەرگە باسی جلی کوردی کرد بەڵێ. ئیتر لە دوای نەورۆ دوای جەژنەوە نەورۆزمان ئەکەوێتە بەڵێ. مانگی پیرۆزی ڕەمەزانەوە لە دوای جەژنەوە ئیتر سەیران دەست پێکا بەڵێ. جلی کوردی و بڕۆ بۆ خۆت بۆ سەیران خواستێکی زۆری لەسەرە بێ ئەو ڕاستە. خانمانە ئەیانەوێ لە ڕێگەی دامەزراوەی ڤیمەوە خۆیان بە خەڵک بناسێنن بەڵێ. ئەو چەند کارمەندە خۆبەخشەی کە ئێوە خۆتان داتان ناون و ئێوە وەکو ڕێکخەر تا چەند ڕێگە خۆشکەرێکە بن بۆ ئەم خانمە هەم کارەکەی بخاتە ڕوو هەم ئەو کەسەشی کە کارەکەی ئەم خانمە بینێ ئەویش بتوانێت سوودی لێ ببینێ یانی بەڵێ. ئەو پردی پەیوەندییە ئەتوانن ئێوە دروست بکەن؟ بەڵێ بە ئەکیدی ئێمە دوای ئەوەی کە بابەتەکەمان بڵاو کردەوە، کۆمەڵە کەسانێکی زۆر پەیوەندیان پێوە کردین بۆ ئەوەی بتوانن بەشداری بکەن لە فستیڤاڵەکە و بەتایبەتیش لەبەر ئەوەی بێ بەرامبەرە ئەمە هاوکاریەکی زۆر باشە بۆ ئەو خاوەنکارانە. ئێمە بوسەکانمان لە ئێستەیا تەواو هەمووی با بڵێین وەرگیراوە، 21 خاوەنکار ئێستە لەگەڵمان بەشدارن و ئەتوانن بێنە ئەوێ بابەتەکانی خۆیان نمایش بکەن و دەستکەوتیان هەبێت و لە هەر شوێنێکی ترا ئێمە بزانین کە پێویستە کات چالاکی ترمان هەبێ، بە دڵنیاییەوە ئێمە چالاکی ترمان ئەبێت و ئەنجامی ئەیەین. زۆر باشە جا باست کرد کە پێشوازیەکی باش کراوە لە نێوان ئەو کەسانەی کە شانسیان هەبووە لەوێ بتوانن بەشدار بن چ کەسانێکتان وەرگرتووە چ خاوەن کارگەلێک بۆ نمونە بیرتان لەوە کردۆتەوە ئەزموونێکی زۆری هەبێ بۆی کە ئەو بەرهەمانەی کە لەوێ نمایش ئەکرێ با بڵێن بازاڕی ئەکرێت دواتر بۆ هاووڵاتیان بەرهەمگەلێک بێت کە بەڕاستی جوان بێت ئەو کەسەی کە دێت چێژ وەربگرێت بەڕاستیش حەز بکا بازاڕی بکا یان نا ویستوشتانە لە پاڵیا کەسانێک با بڵێن سوودمەند بکەن کە سەرەتایانە لە سەرەتای سەرەتایان و سەرمایەکیان نیە تەنانەت شوێنێکی پێ کرێ بکەن. بەڵێ ئێمە بۆ وەرگرتنی ئەو کەسانەی کە دەستنیشانمان کردن هەردووکی تیایە ئەو کەسانەی تیایە کە سەرەتایانە دەستیان کردووە بە کاری خۆیان و پێویستیان بەوەیە کە بناسرێن و پێویستیان بە داهاتێکە لەبەر ئەوەی کەسمان لەلایە لە ماڵەوە خۆی بابەتەکانی خۆی دروست دەکات لەبەر ئەوەی لەوانەیە توانای ئەوەی نەبێت شوێنێک بە کرێ بگرێت و ئێستاش زیاتر لە ڕێگەی سۆشیال میدیا و پەیجەکانەوە فرۆشتن بۆ بابەتەکانیان زیاتر ئەکەن و کەسیشمان لەلایە کە بابەتەکانی چۆتە ناو خەڵکەوە و هەروەها ناسراوە لە ناو خەڵکا، ئەمە بۆ ئەوەیە ئێمە ئەو کەسانە، ئەو میوانەی کە سەردانمانەکەن لێمان ڕازی بن لەوەی ئایا بابەتێکی ئەوێت کە ناسراو بێت، لەوانەیە من پێویستم بە بابەتێک بێ بزانم ئەم کەسە لە ناو دامەزراوەی ڤمایە لە ناو ئەم فستیڤاڵەیایە پێم خۆش بێ بڕۆم ئەو شتەی لێ بکڕم کە ئەو هەیەتی و لەگەڵ ئەمەشا ئەتوانێت سەیرێکی بابەتەکانی تر بکات، ئەمەش چانسێکە بۆ ئەو کەسانەی کە نەناسراون بتوانن لە ڕێگەی ئەمەوە ئەوانیش ئیشەکانی خۆیان بفرۆشن دووبارە و دەستکەوتێکیان زۆر باشە. دەستکەوێت. کەواتە لەگەڵ دەستپێکردنی ئەم فیستیڤاڵە پێویستی بەڕێزتان وەکو ڕێکخەری فیستیڤاڵەکە بەڵێ. پێویستی بە کۆمەڵێ تیمی جیاواز هەیە، ئەم بەڵێ. تیمەتان داناوە بۆی کە هاوکاری ئەو کەسانە بکات کە بەشدارەبن، پێویستی بە تیمێک هەیە کە چاودێری فیستیڤاڵەکە بکات، چونکە لەبەرەوەی خێزانەکان باوک و دایکە کە مناڵەکان کۆکەنەوە ئەمشەو با بچین بۆ فستیڤاڵی بەڵێ. فیلم لەوێ کۆمەڵێ بابەت بەڵام حەز دەکەن ئاسایش بێ و ئەمین بێت یاخو لە دەرەوەی شار خەڵکانێکی زۆر بە شەوان یەنە ناو شاری سلێمانیەوە بەڵێ. تا چەند کارتان لەسەر ئەو بابەتانە کردووە بۆی کە خەڵک ئاسوودە بێ کە یەتەوێ نەک قەرەباڵغیەک بێت و زۆر کات. سەر لە بابەتەکان بەڵێ دەرنەکەین. بەڵێ بە دڵنیاییەوە ئێمە هەر چ کار و چالاکیەکە کردبێتمان خاڵی یەکەم کە ئێمە بیرمان لێ کردبێتەوە سەلامەتی خەڵکەکەیە لەبەر ئەوە ئێمە کەشێکی باش و خۆش دروست دەکەین بۆ ئەو کەسانەی کە لەوێن بە دڵنیاییەوە ئێمە تیمی پێشوازیمان ئەبێت لەوێ هەروەها تیمی دیزاینمان ئەبێت کە پەیوەندی هەیە بە تەواوی ئەو بابەتانەی کە ئیلاقەی بە دیزاینەوە هەیە بۆ ئەوەی ئەگەر بچووکترین خەلەل ڕووبات ئێمە بە زووترین کات چارەسەری بکەین و هیوادارین ڕووش نەیات و هەروەها ئێمە ئاسایشی شوێنەکە ئاگاداری هەموو ئەو جموجۆڵانە ئەبێت کە لەناو فستیڤاڵەکەیا ڕوو ئەیات بە مەبەستی ئەوەی کەشێکی ئارام بۆ ئەو هەم خاوەنکارەکان هەم سەردانیکەرەکانی کە سەردان ئەکەن دروستی بکەین. دەستان خۆش. خاتوو ڕەبەن ئەگەر لە کۆتایی گفتوگۆکە لەسەر ئەم فستیڤاڵە خاڵێک زانیاریەک ماوە بە پێویستی ئەزانی فەرموو ئاماژەی بۆ کە هەروەها بێگومان ئەبێت هەندێک لایەن هەندێک کەس زۆر زۆر هاوکارتان بووبێتن تاکو بتوانن فستیڤاڵێکی لەم چەشنە قازانج نەویست ڕێک بخەن ئەگەر ئەتەوێت فەرموو دەست خۆشیان. زۆر سوپاستان ئەکەم ئەوەی کە پێویست بوو هەمووی باس کرا بەڵام پێم خۆشە دووبارە جەخت لەوە بکەمەوە کە ئێمە وەکو دامەزراوەی ڤم تەواوی کار و چالاکییەکانی هەتاوەکو ئێستە کە بە ئەنجاممان گەیانووە و بە فستیڤاڵەکەشەوە قازانج نەویستانە ئێمە کارەکەین لە پێناو بڵاوکردنەوە و پەرەسەندنی زیاتری کلتور و هونەرە و مەبەستی سەرەکی لە لای ئێمە ئەوەیە کە سوودێکمان هەبێت بۆ کۆمەڵگە و بتوانین لە هەر لایەنێکا لە شوێنێکا کە کەلێنێک هەبێ ئێمە بتوانین پڕی بکەینەوە و ئەو کەسانەشی کە با بڵێین هاوکارمانە بن ئێمە بە خۆشحاڵیەوە دەستخۆشیان لێکەین ئێمە دەستخۆشتان لێکەین سپاس بۆ تۆ سپاس بۆ تەواوی هاوڕێکان و دامەزراوەی ڤیم بۆی کە توانیویانە هەموو کاتێک لە هەموو بۆنە و کاتەکانە بتوانن ئەوان دەستیان هەبێ بۆ کارکردنی کاری باشتر بۆ خزمەتکردن جێگەی دڵخۆشیە کە لە شاشەی کورساتۆڵی دامەزراوەی ڤیم بەبێ بەرامبەر شوێنەکە بەبێ ئەوەی هیچ ئەرکێ بخاتە سەر ئەو کەسانەی کە دەستڕەنگینن یاخود خاوەنکارن ئێوە بتوانن دەرفەتێکی وایان بۆ بڕەخسێنن ئێمە دەستخۆشیتان لێکەین زۆر سوپاستان سوپاس ئەکەم. بۆ ئێوە و چاوەڕێتان لێکەین ئێمە دڵنیام هەر چاویشمان لەسەرتانە بێ و لەگەڵیشتان نابین بە کە بۆی خۆشحاڵیەوە. بتوانین هاوکارتان بین لە زۆربەی کارەکانا زۆر زۆر دەستتان خۆش سوپاستان بێت ئەکەم زۆر زۆر سوپاس بۆ سوپاس میوانداریەکەتان زۆر و بەخێر بێن. هیوادارم ئێوەش تەشریف بهێن و سەردانی ئیشەڵڵا. ئیشەڵڵا فستیڤاڵەکەمان بکەن ئیشەڵڵا زۆر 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 سوپاس سوپاستان ئەکەم دەستتان سوپاس بۆ خۆش بێت بەرنامەکەتان زۆر زۆر دەستان سوپاس خۆش دەست بێ خۆش. سوپاس.